لەم ڤیدیۆدا بەڕێزانم چۆنیەتی زیادکردنی دراوی ئەلکتڕۆنی سکای پلەی. ڤیدیۆکەشم دروست کردووە کە یاریەکە ئێوە دەتوانن بێ بەرامبەر دراوی ئەلکتڕۆنی سکای پلەی بەدەست بێنن. کۆتایی ئەم ڤیدیۆدا ئازیزان دیسانەوە یاریەکە بەیەوە دەناسێنم لەناو channel ەکە. بەڵام زۆر کەس کە comment یان کردبوو کە چۆن سکای پلەی لەناو تراست والێتی زیاد بکەن بۆ ئەوەی کاتێ لەناو یاریەکە گەشتە حەدی ڕاکێشان بە ئاسانی بێتە ناو تراست والێت. ئەچنە ناو کوین مارکێت کەپ بەڕێزانم، کوین مارکێت کەپ لێرانە دەنووسیت سکای پلەی ئەم token ەیە بەڕێزانم. هەروەکا بینن لەسەر network ی پۆلیگانە. باشە، لێرانە لە بیرتان بێ ئەم contract address ەی کۆپیەکەی ئەچیتە ناو تراست والێت، لەسەرەوە بەشی زیادکردنی token لای ڕاست بەڕێزانم لێرانە contract address ەکەی paste دەکەیت، ئەوەی کە کۆپیت کردووە. لێرانە هەروەکا بینن دراوەکە نەیدا. لێرانە add custom token هەیە، لەسەر ئەو ئایکۆنەشینە کلیکەکەی. network ەکە چی بۆ بەڕێزانم؟ لێرانە پۆلیگان، لێرانە کەیتە پۆلیگان. ئاگادار بن ئەبی بکەیتە پۆلیگان، چونکە دراوەکە لەسەر network ی پۆلیگانیە. ئەمە پۆلیگان، contract address ەکەی paste دەکەیت. تەماشا هاوڕان، لێرانە کاتێک کە contract address ەکەت paste کرد، ئەگەر ئەو نووسینانە کە لە بوشایی دووەم، سێم، چوارەم نەیدایە، تۆ هەر بە هەمان شێوە بنووسە. لەبیر نەکەی لە بوشایی دووەم سکای پلەی، لە بوشایی سێم symbol ەکە و لە بوشایی چوارەمیش 18 نووسی و دانەکەیت. هەر بە هەمان شێوە ئازیزان، هەروەکو بینن کە دراوی ئەلکترۆنی سکای پلەی لەناو تراست والێتم زیاد بوو. بۆ ڕاکێشانی دراوەکە ئەچیتە سەر بەشی receive، کۆپیەکەیت و کاتێ لە یاریەکە کەرۆکو گوتم لە کوتای ڤیدیۆکە پێتان ئەلێم کە کام یاریە گەشتە حەدی ڕاکێشان، ئەمە address ە کۆپیەکەی و لەوێ دانەی بۆ ئەوەی دراوەکە ڕاکێشی. و یاریەکەش بەڕێزانم باوچمە ناو یوتوب. کاتێک کە دێنە ناو یوتوبی ڤیدیۆی 42 بەشی هەفتەم ئەم یاریە بوو بەڕێزانم.